خوش بستانم صالي شش سالي بلاو وي آيني في اسلام بلام في غمري صلى الله عليه وسلم هربا پروش بو اويكا بقرة وزيدي خوي حد يقل عمري يبكا بلام ام نايا بشار بروا في غمري اشتوائيا بو خو أبيني في غمري صلى الله عليه وسلم كلا خويا خوي مسلمانان عمري اكن طبعا خوش ويستان بيغمري خواص صلى الله عليه وسلم اقرب اشتوايب شي ابو عمره دلي جزيري عربي بخير يا شيخ شكوكو مسجي قوتاي ما بو حج سلاح ما نقلت ومانا الله قلت ابو جاي بويا بابتي صلح حديبيه كلا هندي سرشاوية بغزوة حديبية ناوبري هو كاري أم غزوية هو كاري أم بيمان ما صلح حديبية هو كارك كي تشيبو خواص صلى الله عليه وسلم لە مانگی شەشا کە ئیتربیری لەوە کردەوە سڵی شو دەی بێ بکە بەرەو مەکەی مکەڕەمە بشێ عمرە بکە چکۆ شش ساڵە ئەو شوێنیان نبینی وە مسلمانان لەگەڵ خۆیان ئاپ پێچێتەوە وردەکاری ئەم ڕۆشنەیان بۆ ئەمرە و یەخە پێگرتنان وە ڕوبڕوبونەوەیان و ئەو پەیمان نامە وردە کە پەیمان نامەیەەکە بەڵێ پێغمبی خواستە لە الله و ع عليه هیوەس لەم نیتوانانی بچێتە مککە بەڵام خواگییان لە خوآە بچی ناووزەدیەکە فەت هەم بینە بە ڕزگارکردنێکی وازی حرون و ئاشکرەوە نومایان بانگەشەی بۆ ئەکاو بناوزەدیەکە، هەموو وردەکاریانی سڵخی خدەیبیە کە ئیتر ساڵی ئاشتتەوااییە ساڵی بڵاوبوونەوەی تەواوەتی ئایری بیرۆزی اسلامە ساڵی ئەوەیە کە ئیتر پێغەمەری خواستە لە الله و عليهللی وەوسەر لە بنەفەسێ با و لە مە و لائترنامە ئەنێرەیە. بۆ پاشاکان بۆ سەرکردەی وڵاتان کە ئەم پاممە لە جەزیدە عەربیەوە بڵاووە بێتەوە بە ناو جیهانە، قۆناغێکی نوێ دەستپیەکە پێغەمەری خوشتەل لە الله و ع عليهەی هیوە سلم ئیتر پنجونەوە بەرە و600 سێ ساڵێکی ئەمێنێ بەرەو ڕەفیقی علا بگەڕێتەوە. کاتیەوە هاتۆ قۆناغی کۆتایی پ پامەکەی خیکە بە پایانەگات، هەموە موردەکاریانە هەڵەگرین بۆ دەرسەکانی داهاتوو. ڕبی خی پوەردگار بۆ خریئیس می ئازەمت و بۆ خاتی ناوە جوانەکانت.مانکەیتەسەربازێکی ناسرا و ماندو نەناسی ئەم ئاینە پیرۆزەی تۆ.